ئەو فیتنانەی کە لە خۆرهەڵاتەوە سەرچاوەیان گرتووە و بە تایبەت لە عێراقەوە و مەنتیقەی خۆراسانەوە، یەکەم فیتنە کۆبوونەوەی متەمەریدەکانە، کۆبوونەوەی لاڕێکانە لە مەنتیقەی کوفە و بەسڕە و لە خۆراسان بۆ ڕێککەوتن لەسەر چوون بۆ مەدینە و کوشتنی ئیمامی عوثمان. ئەوە واضحە کە فیتنەکانیان لە کوفە و لە بەسڕە بوو و بە دوور و درێژی پار لە فیتنەی کوشتنی ئیمامی عوثمانە باسمان کرد کە چۆن لەوێ کۆبوونەوە. ئەمە یەکەم فیتنەیان بوو کە لەوێ کۆبوونەوە. دواتر ڕۆشتن بەرەو مەدینە، لە ڕێگە لە ناو دەشتەکیەکانە هەر کەسێکی کە گەشتن لەگەڵ خۆیانە بردیان و دواتر لە ناو مەدینەیە لە وەرزی حەجا کاتێک کە سەحابە هەموویان چوون بۆ مەکە بۆ حەج، هەڵیان کوتایە سەر ماڵی ئیمامی عوثمانەوە بوو، سەرەنجام شەهیدیان کرد. ئەمە یەکەم حەرەکەی فیتنەیە کە لەوێوە دەستی پێکردووە کە سەرچاوەکەی خۆرهەڵاتە و بالذات وڵاتی عێراقیشە و بە تایبەت زۆربەیان لە شاری کوفە و بەسڕە بوون، هەندێکیشیان لە عەبادانەوە هاتبوون کە عەبادان ئەو کاتە سەر بە وڵاتی خۆراسان بوو کە ئەویش هەر ئیقلیمێ بوو لە ئەقالیمەکانی دەوڵەتی ئیسلامی. دواتر جەنگی سەفین ڕوویە لە سەردەمی ئیمامی عەلیە کە ئەویش هەر بە فیتنەی ئەوان بوو، سەبەئیەکان، کاتێک کە لەشکری عەلی و لەشکری معاویە دانیشتن ڕێک بکەون لە مەنتیقەی سەفین کە هەر نزیکی کوفە و بەسڕەیە، ئەوە بوو سەبەئیەکان هەڵیان کوتایە سەر لەشکری هەردوولا و جەنگەکەیان نایەوە بۆ هاوەڵان و کۆمەڵێک لە هاوەڵان شەهید بوون تیایە، ئەویش هەر لە خۆرهەڵات بوو. دواتر حەسەنی کوڕی ئیمامی عەلیان کوشتیایە، دواتر حوسەینی کوڕی ئیمامی عەلیان بانگ کردە لای خۆیان بیکەن بە خەلیفە، کەچی پشتیان تێکرد و دایان بە شەهید بوون، ئەویش هەر لە عێراق بوو. دواتریش گروپە گومڕاکان لە عێراق دروست بوون، هەموو گروپە گومڕاکان سەرچاوەکەیان عێراقەوە بە تایبەت لە کوفە و لە بەسڕە. یەکەم گروپ کە دروست بوو خەواریج بوو، ئیمامی عەلی قیتالی کردن لە ناوی بردن، کۆمەڵێکی کەمیان مانەوە، ئەوە بوو ئاوارەی ئەو مەنتیقانە بوون تا لە سەردەمی حەجاجی یوسفی سەقەفیا دیسان قیتالیان کرا و هەندێکی تریان لێ کوژرا و کۆمەڵێکی تریان مانەوە، نزیکی 400 سوارێ بوون، دەرچوون هاتن لە مەنتیقەی شارەزوور خۆیان گرتەوە، ئەلەوێ نیشتەجێ بوون. دوای فیتنەی خەواریج هەر لە سەردەمی ئیمامی عەلیا فیتنەی شیعە دەستی پێکرد کە ئەویش بە هەمان شێوە تەشەیوع یەکەم جار لە کوفە و لە بەسڕە دەستی پێکرد و ئەوە بوو ئیمامی عەلی لە کوفە ئەوانەیان کە زیادەڕەویان کردبوو لە ئیمامی عەلی خۆیان گرتنی و سووتاندنی. ئەوە بوو ئیمامی ابن عەباس ئینکاری لێ کرد، وتی نە ئەبوایە بیان سووتێنێ بەڵکو ئەبوایە بیکوشتنایە، چونکە گوێم لە پێغەمبەری خوا بووە صلی الله علیه وسلم فەرموویەتی لا يعذب بالنار الا رب النار، کەس بۆی نییە بە ئاگر خەڵک لەناو بەرێ ئیلا خوای ئاگر نەبێ. بەڵام ئیترەوە ئیجتیهادێکی ئیمامی عەلی بوو نەگەشتبوو بەو فەرموودەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، ئیگنا ئیمامی عەلی مخالفەی فەرموودەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ناکا. دوا و قەدەریەکان دروست بوون، قەدەریەکانیش هەر لە بەسڕە دروست بوون. یەکەم کەس کە لە بەسڕە باسی قەدەری کرد مەعبەدی جوهەنی بوو، هێشتا سەحابە مابوون. ئەوە بوو کۆمەڵێک لە مسلمانان چوون بۆ حەج، دوانیان گەشتن بە عەبدوڵای کوڕی عومەر، پرسیاری قەدەریەکانیان لێکرد. وتیانە عەبدوڵای کوڕی عومەر کۆمەڵێ پەیا بوون لە لای ئێمە نوێژەکەن، ڕۆژوەگرن، زەکاتێن، حەجەکەن، جیهادەکەن، تەڵەبی عیلمەکەن، ئەوانیان هەمووی تایە، بەڵام ئەوەندە ئەڵێن ئەقدارەکان خوای پەروەردگار پێی نازانێت تا ڕوەدا، کە ڕوەدا ئەنجا خوا پێی ئەزانێت. ئەوە بوو عەبدوڵای کوڕی عومەر لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فتوای دەرکرد بۆ کافرکردنیان، کە فەرمی گوێم لێ بووە لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەمانە کافرن و خۆشی فەرمی من بەریم لێیان و ئەوانیش بەرین لە من. جا بۆیە فیتنەی قەدەریەکانیش هەر لە بەسڕەوە سەرچاوەی گرت. لە دوا ئەوان فیتنەی جەبریەکان دەستی پێکرد. جەبریەکان هاتن بە حسابی خۆیان جوابی قەدەریەکانیان دایەوە، وتیان ئینسان هەرچیەک ئەکا خۆی نایکا، هەمووی خوا پێیەکا. قەدەریەکان بەعکسی ئەوانەوە، یان ئینسان هەرچیەکا خۆی ئەیکا، خوا ئاگای لە هیچ نییە. جەبریەکان یان ئینسان هەرچیەک ئەکا خوا پێیەکا، خۆی ئاگای لە هیچ نییە. ئەوانیش هەر کافرن، عولەما کافریان کردوون. ئێمە ئەڵێین ئینسانەکان لە ڕوویەکەوە کردارەکانیان خوا دروستی کردو، کرداری خێر و شەڕ هەمووی خوا دروستی کردو، چاکە و خراپە هەمووی خوا دروستی کردو. بەڵام هەتا وەکو ئینسان نیکا ئاسەواری لە کەونا دەرناچێت. چە زینا هەیە لە کەونایە نییە؟ هەیە. هەتا تۆی نیکەی ئاسەواری ئەو زینایە دەرەچێت؟ ئێ دەرناچێت. کەواتە تۆیە چێڵگە بژێریەکەی. عینشت نوێژ لە کەونا هەیە یان نییە؟ هەتا تۆ نیکەی ئاسەوارەکەی دەرەچێت؟ دەرناچێت. بۆیە خوای پەروەردگار بە یەک ئایەت لە قورئانە هەردوو گروپەکەی جواب داوەتەوە. والله خلقكم وما تعملون. خوا خۆتانی دروست کردووە، کردارەکانیشتی دروست، کردارەکانیشتانی دروست کردووە. ئەوە جوابی قەدەریەکانە کە یان خوا ئاگای لە هیچ نییە، ئەمە خۆمان شتەکان دروست دەکەین. خوای پەروەردگارە فەرمێ من کردارەکانتانم دروست کردووە. جوابی جەبریەکانیشە لە هەمان کاتە. جەبریەکانیان خوا پێمانەکە، ئاەتەکە ناڵێ خوا پێتانەکە، ناڵێ وما أعملناكم، ئەڵێ وما تعملون، ئەوی خۆتانێکن. کەواتە ئەو ئاەتە جواب دوو گروپە گومڕاکەی تایە. جا لەوێش ئەو فرقەیە دروست بوون کە ئەوانیش بە هەمان شێوە تەکفیر کران. دوای ئەوان معتەزیلەکان دروست بوون. معتەزیلەکانیش گروپێکی گومڕا بوون کە عەقڵیان پێشە خست بەسەر نەقڵا. یعنی یانوت عەقڵ خۆی چاک و خراپی شتەکان ئەزانێ، پێویستمان بە قورئان و حەدیث نییە پێمان بڵێ. ئەویان وت ئەهلی سوننەت و جەماعە نا، چاک و خراپەوەیە کە قورئان و سوننەت دیاری کردووە و عەقڵیش ڕێگایەکە بۆ درککردنی. ئەوانیان وت نا، عەقڵی خۆمان چاک و خراپ ئەزانێ، پێویستمان بەوە نییە بگەڕین بۆی لە قورئان و حەدیثە. بۆیە قەدەریەکان کە ئەو قسەیەیان کرد وەختی خۆی وتیان کردارەکان خوا ئاگای لێ نییە، معتەزیلە بەشێکی بردەوە بۆ خۆی، چونکە وتیان ئێمەش عین شت وەکو قەدەریەکان بەخوا لە شتێکە ڕاستیان کردووە، کەوتیانە خوای پەروەردگار ئاگای لە کرداری ئینسان نییە، ئینسان خۆی کە. وتیان ئێمەش هەر واڵین، چونکە ناکرێ ئینسان کرداری خراپ بکا و خوا پێی بکە. بۆیە هەستان لەوێ وتیان کردارە خراپەکان هەمووی خۆمانە، چاکانی ژەمووی خۆمانە و خوا ئاگای لێ نییە. دوایی نووسێ ئەویان وت. ولەو لاشەوە ئیدعای ئەویان کرد کە قورئان مەخلوقە، کەلامی ئەڵڵا نییە، کەوتمانەوەی بڵێ قورئان مەخلوقە، وەکو وایە بڵێ علمی ئەڵڵا مەخلوقە، زانستی خوا مەخلوقە، چونکە قورئان لە زانستی خوایە. ئەوەشی بڵێ زانستی خوا دروست کراوە بەدیهێنراوە، یعنی یەکێ زانستەکەی بەدیهێناوە بۆ خوا و کافرە بێ. بۆیە زانستی خوای پەروەردگار صیفەتێکە لە خۆیەتی، مخلوق نییە. و قورئانیش کەلامی خوای پەروەردگارە، خۆی فەرمێ فأجره حتى يسمع كلام الله يريدون أن يبدلوا كلام الله. ئەوە هەمووی ئاەتە کە بەڵگەیەوەیە قورئان کەلامی ئەڵڵایە. لە دوای ئەوان مرجئەکان دروست بوون. مرجئەکان هاتن وتیان ئیمانی ئینسان بەس معرفەتی قەلبە، بەس زانینی ناودڵە. کامانە پێیان وترێن مرجئەی جەهمیە، پیسترین جۆری مرجئەن. سەرۆکەکەیان جەهمی کوڕی سەفوان بوو. ئەیوت ئیمان هەرەوەیە کە لە ناو دڵایە، ئەگەر تۆ بە دەم و بەکردار هەرچی کوفرە بیکەی کافر نابی پێی، کوفری بچووکە. ئەو قسەیە یەکەم جار جەهمی کوڕی سەفوان کردوێتی کە کوفری عەمەلی و قەولی هەمووی کوفری بچووکە، ئەبێ بڕۆی لە دڵی پرسی. ئەو قسەیە یەکەم جار جەهمی کوڕی سەفوان کردوێتی لە ئیسلامە، کە ئەمڕۆ ئیمامانێک هەن لەسەر مینبەرەکانم قسەیەکەنەوە. جارێ لە لای سەحابە و تابعی و تابعی تابعیەکان و هەتا ئەمڕۆژ لای ئەهلی سوننە و جەماعە شتێک نییە ناوی کوفری عەمەلی و کوفری قەولی و کوفری قەلبی بێ. تەنیا یەک مصطلح هەیە، کوفری ئەصغەر و کوفری ئەکبەر، کوفری گەورە و کوفری بچووک. کەواتە لە قەولا کوفر هەیە گەورەیە و کوفر هەیە بچووکە، لە اعتقادا کوفر هەیە گەورەیە و کوفر بچووکە، کوفر هەیە بچووکە، لە کرداریشا کوفر هەیە گەورەیە و کوفر هەیە بچووکیشە. بۆیە ئەم مرجئە جەهمیانەیان دەگەر ئینسان جنێو با بەخوا بە پێغەمبەر قورئان فڕیاتە تەوالێتەوە بە لەقەب بچێتە سەری، ئەڵێن عەمەلەکەی کوفرە، ئاوایانەوت. بەڵام ناڵێن خۆی کافرە. بۆ ناڵێن خۆی کافرە؟ ئەبێ بڵێ لە دڵەوە وام کرد، ئەنجا پێڵێن خۆ کافری. ئەمە قسەی جەهمیەکانە، ئەمڕۆ زۆرەی بیستن لە ناو خەڵکە. ئەنجا قسەی کەس ناتوانێ بە کەس بڵێ کافریش هەرەوان دایانێنا، هەر جەهمی کوڕی سەفوان دایهێنا، کە جەهمی کوڕی سەفوان سەر بڕا و کوژرا لەبەرەوەی مرتد بوو بوویەوە لە ئیسلام، حسابی وەرگەڕاو لە دینیان بۆ کرد، علەمای سەردەمی خۆی فتوای مرتدیان بۆ دەرکرد و خەلیفە گرتی سەری بڕی کوشتی. ئەو وەختە حکمی ئیسلام هەبوو تطبیق کرا، ئەو ئێستا نەبوو. جا ئەو قسەی جەهم ئێستا ماوەتەوە لە ناو کوردەواریا بڵاو بووەتەوە، ئەڵێ کەس بە کەس ناتوانێت بڵێ کافر، وەک وایە بڵێن هیچ کەس نازانێت کوفر چییە و ئیمان چییە، بۆیە کەس ناتوانێت بە کەس بڵێ کافر. جا وەڵا ئەگەر خەڵک هەمووی نەزانێت کوفر چییە و ئیمان چییە، یعنی خەڵک هەمووی کافرە. چونکە چ کاتێ خەڵک مسلمانە کە بزانێ ئیسلام و ئیمان چییە و تطبیقی کە، وایە؟ هیچ کاتێکیش خەڵک کافر نییە کە بزانێ کوفر چییە و دوور کەوێتەوە لێی. یەکە تۆ نازانی کوفر چییە کەواتە دوور نەکەویتەوە لێی، کە نازانی ئیمان چییە کەواتە نیتە. ئەکرێت تۆ خاوەنی شتێ بی نەزانی چییە؟ بە هەبوون حسابە بێەوە؟ نا. جا بۆیە مادام تۆ کوفر و ئیمان لە یەک جیا کەیتەوە، ئەتوانی کافر و مسلمانیش لە یەک جیا بکەیتەوە، نەچنەوە قسەی جەهمی کوڕی سەفوان بکەنەوە کە دایهێنا. جا بۆیە ئەو قسەیە ئەمڕۆ یەکێ لە بەناو عالیمەکانی خەڵک کە مردووە ئەیکاتەوە عینەن شت، ئەڵێ ئەگەر یەکێ جنێو بەخوا با پێغەمبەری با قورئان بخاتە ناو تەوالێتەوە حکمی چی؟ ئەڵێ مسلمانێکە تەربیەت نەدراوە، مسلمانێکە تەربیەت نەدراوە. وەڵای ئەم قسەیە قەت لە عالم ناوەشێتەوە، مسلمانێکە تەربیەت نەدراوە، کەی پەیوەندی بە تەربیەتەوە؟ کوفرەکە، کوفرەکە چ پەیوەندی بە تەربیەتەوە؟. جا بۆیە ئەمانەش هەر لە عێراقەوە سەرچاوەیان گرت و ئەمانیش عەینەن شت هەتا ئەمڕۆ ماونەتەوە لە ناو خەڵکیە بە قسە و بە بیر و باوەڕەکانیان ئەی بینی دو ئەوان هەر لە منطقەی عێراقەوە، عێراقی کۆن هی عەڕەبی کە نزیکی بەحرەین و ئەو ناوەش ئەکاتەوە، قەڕامیتەکان دروست بوون کە ئەوانیش عەین شت لە کوفە و بەسڕەوە کۆبوونەوە و دواتر چوونە بەحرەین و لەوێ مەلیکێکیان بۆ خۆیان گرت و ڕۆشتن کەعبەیان ڕووخان، بەرد بە بەرد هەڵیان وەشان. فیتنەیەکی گەورەیان نایەوە تاوەکو لەناو بران و مەنتیقەکانیان لێ سێندرایەوە. دوا ئەو هەر لە عێراقەوە ئیتیحاد و حلولیەکان دروست بوون. ئیتیحادیەکان گروپێکن، حلولیەکانیش گروپێکن. حلولیەکان ئەیانوت خوا هاتووەتە ناو هەموو شتێکەوە، ئیتیحادیەکان ئەیانوت هەموو شتێ لە خوایە. کە سەرەکانیان ئیبن العەڕەبی و حەلاج و ئەمانە بوون کە ئەوانیش عەین شت هەموویان کوژران لەبەرەوەی کوفریان کرد. ئەمانە هەمووی ئەم گروپانە لە کولابیەکانیش لە کەڕامیەکانیش هەر هەمووی لە عێراق و سەرچاوی گرتوو لە خۆراسانەوە. محەممەدی کوڕی کیڕام کابرایە بوو لە خۆراسانە ژیان، ئەویش بە هەمان شێوە ئەیو کرداری ئینسان لەگەڵ گفتاری ئینسان بەشێک نییە لە ئیمانی، ئیمان بەس بیروباوەڕی ناو دڵە. خەلیفەی خۆراسان بانگی کرد ئیبراهیمی ئەحوەس، وتی وەرە ئەی محەممەدی کوڕی کیڕام ئەم قسەی تۆ هێناوتە پێغەمبەر صلی الله علیه و سلم کردوێتی؟ وتی نا. وتی ئەبوبەکر کردوێتی؟ وتی نا. وتی عومەر کردوێتی؟ وتی نا. وتی عوثمان کردوێتی؟ وتی نا. وتی عەلی؟ وتی نا. وتی هیچ صحابەیە؟ وتی نا. وتی تۆ لە کوێ هێناوتە؟ وتی نورێکە خوا خستوێتیە دڵی خۆمەوە. نەیاوە بە پێغەمبەر صلی الله علیه و سلم، نەیاوە بە خەلیفەکان، یاوێتی بەمە. وتی باشە ئادەی تەحیاتم بۆ بخوێنە، ئادەی تەحیاتم بۆ بخوێنە. دەستی کرد بە خوێندنی تەحیات، تیە تەحیات لله الصلوات والطیبات، چونکە کابرا فارس بوو لە ئەسڵا عەرەبی نازانی، بۆیە هەمووی کرد بە فارسی تەحیاتەکە بۆی خوێن. اینجا ئیبراهیم یاحوەز وتی هەستە لەعنەتی خوات لێ بێ، تۆ هەر نازانی خۆت چی ئەڵێی لە نوێژەکەتا، ئینجا هاتووی ئەڵێی خوا نوری خستووەتە دڵی منەوە، من مەنهەجێکی تازەم پێیە کە پێغەمبەر صلی الله علیه و سلم پێی نەبووە. وتی سوێن بەخوا ئەمشەو لە خۆراسانە بمێنیتەوە لە دارێیەم. ئەوە بوو بە پەلە خۆراسانی بەجێش چوویە بەسڕە، کەچی لە بەسڕە سبحان الله خەڵکە دوای کەوت، تیان ئەمە تەواو ئەوە ئیسلامی ڕاستەقینێ، هەمووی بە دوای کەوت و قبوڵی کرد. دوای ئەو مەذهەبە بڵاو بووەوە لە ناو خەڵکیە کە ئەمانیش مرجئەی کیڕامیەیان پێ وترێ. دوای مرجئەی فقها پیا بوون، هەر لە عێراق پیا بوون. مرجئەی فقها ئەیان دیمانی اعتقادە، بیر و باوەڕی ناودڵە و قسەشە، بەڵام کردار تەواوکەریەتی لە ئەسڵی نییە، تەواوکەریەتی لە ئەسڵی نییە. ئەمانیش بوون بە دوو بەشەوە، بەشێکیانیانوت هەموو کردارێ لە ئەسڵی نییە، بەشێکیشانیانوت هەندێک کردار کە لە ئەسڵە ثابت یەکەین و هەندێکی ثابت ناکەین. ئەمیش زانایان ئەوانەی کە هەموو کرداریان بە تەواوەتی کردە دەرەوە لە ئیمان کافریان کردن، و ئەوانەی کە بەشێک لە کردارەکانیان کردە دەرەوە کافریان نەکردن، تەبدیعیان کردن. لەوانە وەکو مرجئەی فقها کە ناسراون بە مرجئة الفقهاء، ئەوانە تەبدیع کراون تا تەکفیر نەڕۆشتووە. یەکێکی تر لەو فیتنانەی کە هەر لە عێراق سەری هەڵا بریتی بوو لە فیتنەی حەجاجی یوسفی ثەقەفی. حەجاج هەمووتان ئەزانن کە کابرایەکی خوێنمژ بوو و هەندێک لە علەمای ئەو کاتە کافریشیان کردووە، خروجیشیان لێ کردووە، علەمای ئەهلی سوننەت و جەماعەتیش بوون. حەجاج کابرایەکی خوێنڕێژ بوو و زوڵمی ئەکرد و خەڵکی چەوسانەوە. فیتنەکەی بە شێوەیەک بوو کە لە سەردەمی ئەوە بەدەستی ئەو لەشکرەکەی زیاد لە 500,000 مسلمان کوژرا لەسەر تاسەری عێراق و بەشێکی شام و خۆراسانە. دوا ئەو فیتنەی مختاری ثەقەفی سەری هەڵدا لە عێراق سەری هەڵداویش. مختاری ثەقەفی یەکەم جار ئیدعای کرد ئەهل بەیت، وتی من ئەهل بەیتی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم. دوای وتی من پێغەمبەرم، جبریل بۆ خەڵکێکی زۆر دوای کەوت، ئەویش فیتنەیەکی گەورەی لێکەوتەوە تا دوایی ئەویش کوژرا. دوا فیتنەی تاقیکردنەوەی زانایانی ئیسلام بەوەی کە ئایا قورئان مەخلوقە یان نا، کە واضحە لە لاتان زۆرێک لە زانایان کوژران بەهۆیەوە و زۆرێکیش سجن کران و عەزێت دران. دوا فیتنەی تەتار و مەغۆل کە یەکەم جێگایان بەسەریا عێراق بوو و لەوێ شەڕەکانیان کردەوە بوو، بەغایان داگیر کرد و کە بەغدادیان داگیر کرد 2 ملیۆن کەسی تیا بوو، 1 ملیۆنیان لێکوشت. دواییش ئەو ملیۆنەی کە مایەوە بەهۆی لاشەی کوژراوەکانەوە لە جادە و بانەکان و ماڵەکانە تاعون لێیان، ئەوانیش تقریبا سێ بەشیان ڕۆی، یەک بەشیان مایەوە. درۆ بوو دوای مەغۆل بۆ خۆیان مسلمان بوون گەڕانەوە. دوا ئەو فیتنەکانی جەنگی جیهانی یەکەم کاویش یەکسەر ڕاستەوخۆ ئەم مەنتیقەی گرتەوە کە ئینگلیزەکان هێرشیان کردە سەر عێراق و خۆرهەڵاتی ناوەڕاست و ئەو خۆتان لە مێژووە خوێندوتانەتەوە. ئاخر دەوڵەتی ئیسلامیان لەناو برد و هەموو وڵاتەکانیان کرد بە وڵاتی عەلمانی. و دوا ئەویش بەردەوام شەڕەکان لە عێراق هەر بەردەوامە. ئەوە خۆتان تیا ژیاون، هەر لە شەڕی ئێران و عێراقەوە، دواتر لە شەڕی کوەیتەوە، دواتر لە شەڕەکانی ئەمریکاوە کە دژی عێراق کردی و تا 2004 خستی و هەتا ئێستاش فیتنە و شەڕ و شۆڕەکەی خوارەوە خۆتانی بین. بەوەی لای خۆشمانەوە کە شەڕی ناوخۆ بوو 40,000یان کوشتیایە. ئەمانە کۆمەڵە فیتنە هەمووی لە عێراق و لە خۆرهەڵاتەوە سەرچاوی گرتووە و کۆمەڵە فیتنەی تریش ماوە کە هێشتا ڕووی نایەوە، ئەوانیش ڕووەدا، لەوانەی کە لە ئاخر زەمانە ڕوویا لە هاتنی دەجال و شوێنکەوتەکانی و دواتر مەهدی کە لە ناویە با لەگەڵ عیسای کوڕی مەریەمە. کەواتە ئەمانە هەر هەمووی بۆمانە سەلمێنێ کە بەڵێ سەرچاوی فیتنەکان بەردەوام لە خۆر هەڵاتەوە بوون.